پارەتان دا بۆ دۆنکاستەر، ئەوە بیناکەیە و ئەوە بەرهەمەکەیەتی. ئەوجا یریدون لیطفئوا نور اللە بافواههم واللە متم نوره، ئەیانەوێ بە فووی دەمیان، بە پڕوپاگندە ڕێ لە دینی خوا بگرن. خوا گرنگی بە دینەکە ئەدا، خوا دینەکە ئەگەیەنێ، خوا داینابوو ئەوانە بکرێن بە مزگەوت، بەڵام ئێوەی موسڵمانانی بەکارهێنا، ئێوەی کە بەخشیتان ئێوەی بەکارهێنا. جا پیرۆزبایی خۆم بۆ خۆم و بۆ ئێوەی موسڵمانانیش و ئەوەی کە بەشداری کردووە ئەگە بە دوعایەکیش بێت، یاڕەبی خوا لێتان قەبوڵ بکات یاڕەبی. مژدەی خوا و پێغەمبەری خوایە، انا لننصر رسلنا والذین آمنوا فی الحیاة الدنیا و یوم یقوم الاشهاد، اللە وەعدی داوە پێغەمبەرانی خۆم و ئیمانداران کە وەکو ئەم ئیماندارە ئاسایانە چوونەتە سەر ڕێگا و ڕێباز و ڕێچکەی پێغەمبەران ئەفەرمێ سەریان ئەخەین هەم فی الحیاة الدنیا ئەوە نوسڕەتە نوسڕەت برایان ئیماندارم بە ئیزنی خوای تەعالا ئەم کاروانە ڕاناوەستێ بەردەوام ئەبین تا ان شاء اللە خوای تەعالا مۆفەقمان ئەکا نوێژ لە قودس بکەین ان شاء اللە. برایانی.